نزیکەی دو ساعت ڕێگایان دوورە. ساعت پێنجونیوی بەیانی لە گوندەکەیان بەڕێ دەکەون. ئەمانە خوێندکاری گوندی بەرمیزەن لە سنووری برادۆست. بۆ ئەنجامدانی تاقیکردنەوەی پۆلی دوازدەی ئامادەیی حەفدە خوێندکاری گوندی بەرمیزە ڕوو لە خوێندنگەی دواناوەندی سیدەکان و گۆشینە دەکەن لە سەنتەری نەحیەی سیدەکان. پۆلی دوازدەی دەبیم لە گوندی بەرمیزە ساعت پێنج و نیو بەڕێکەتینە. نیو ساعت لێرە حازر دەبین پێشین هەم بۆ ئەوەی هەر هەڵەیەکە بوو چاکی. ئێمە پێویستە ساعت شەش تاکو شەش و نیو لە ماڵەوە یاخود لە گوندەکەمانەوە بەڕێ بکەوین بۆ ئێرە تاکو بگەین بە ئیمتحان. ئەوە شکێشەمان بۆ دروستەکان دەگزار لەوانەیە تاخیبین بەهۆی نەبوونی سیارەوە کە قەلەقمان دەکە و سترێسمان بۆ دروست دەبێت. لە تەواوی سنووری برادۆست لە دواناوەندی سیدەکان و خوێندنگەی گۆشینەی بنەڕەتی تاقیکردنەوەی پۆلی دوازدەی ئامادەیی ئەنجام ئەدرێن. خوێندکارانی شەش خوێندنگەی سنووری برادۆست کە ژمارەیان 244 خوێندکارە ڕوو لە هۆڵەکانی تاقیکردنەوە دەکەن. لەگەڵ هەپۆڵەکانم خۆمان زۆر زۆر باش ئامادەکرد لەوەیکە دەرزێکی باش بین لە شوێنێکی باش وەربگیرێن لەوەیکە خزمەتی کوردستانمان بکەین. هەندێک پرسیارەوە تێدا بوون ئەفکری بوون یان دەبێت تەلەبە فکری لێ بکەیتەوە. بزانیت پرسیارەکان فکری لێ بکەیتەوە هیچی جواب دێتەوە. بە هیوای سەرکەوتن هەموو تەلەبە پرسیارش بەعام ئەخۆش بوون ئەباش بوون ئیدیکەش بە تەمای خۆی ئینشەڵا هەم کرد. لە سنووری بەڕێوەبەرایەتی پەروەردەی سۆران 4388 خوێندکار بەشداری لە تاقیکردنەوەکان دەکەن. 380 مامۆستا چاودێری ئەنجامدانی تاقیکردنەوەی خوێندکارانی پۆلی دوازدەی ئامادەیی دەکەن لە 79 هۆڵی خوێندن. وڵات حەسەن، کورسات نیوز، برادۆست.